لەگەڵ بەڕێز حاکم ئەحمەد ئەنوەر سەرۆکی دەستەی دەسپاکی لە هەرێمی کوردستان لەسەر ڕاگەیاندنی ئامارەکانی دەستەی دەسپاکی لە هەرێمی کوردستان پێم خۆشە گفتوگۆیەکی کورت بکەم. کاک حاکمم کواتێت باش، سپاس بۆی کە لەگەڵ ئەمەی ببوورە، زۆر چاوەڕێت کرد. ئەمڕۆ هەندێک داتا و زانیاریتان لەبارەی کێسەکانی گەندەڵی لە هەرێمی کوردستان ئاشکرا کرد. پرۆسی ڕوبەڕووبوونەوەی گەندەڵی لە ڕووی یاساییەوە لە هەرێمی کوردستان چۆن بەڕێوە دەچێت و ئێوە وەکو دەستەی دەسپاکی رازین لە پرۆسەکە بە شێوەیەکی گشتی؟ زۆر سپاس کاک سەنگەر. ڕێزم بە خۆت و بۆ بینەرانی کە ناڵە بەڕێزەکەتان هەیە. من لەو تارەکە باسم کرد، وتم تا ئێستا پرۆسی جیاتی گەندەڵی بەستی بەڕێوە دەچێت و ئەمە دایمەن پێشنیار و پرۆژەمان هەیە بۆ چالاکترکردنی. بەڵام ساڵە چاو ساڵەکانی ترم ئامارەکان پێمان دەڵێن کە کار و چالاکیەکان لە زێدەبووندان، هەم ژمارەی ئەو کەیسانەی ڕەوانی دەرگاکان کراون، هەموو کەیسانە ئێستا تەخیان لەگەڵ ئاکرێ کەوە تەنها بەشتێکی لایەنێکی کار و چالاکیەکانی دەستی دەسپاچیە لەگەڵ لایەنی خۆپارێزی و یاسایی و سەرپەرشتیکردنی چاودێریکردنی جێبەجێکردنی یاسای چاکسازی. کۆی ئەو گشتی کار و چالاکیەکان ئەمساڵ بە ئاستێکی باشتر دەڕوات. خۆتان دەزانن ساڵی پار ساڵەکی نائاسایی بوو هەموو موئەساتی ڕەسمی لە کوردستان و لە هەموو جیهانە. پرۆسە یاساییەکە خۆتان دەزانن ئێمە موئەسەیەکی ڕەسمیمان هەیە کە دەستەی دەسپاچیە، ئەرچی دژایەتیکردنی گەندەڵیە و ئێمە دەزانیبی تاحقیقات کاتێک کە زانیاریەکان وەرەگرین یاخود لە داوم دەستگا ڕەسمیەکان بۆمانێت دەچێتە قۆناغی لێکۆڵینەوە و دواتریش دەچێتە بەردەم دادوەرانی لێکۆڵنەوەی دەسپاچی کە خۆیان ئەندامی دەسەڵاتی دادوەرین سەرپەرشتی ئەو دادگایانە دەکەن. پاش تاحقیقی تەواو ئەگەر بەڵگەی پێویست هەبوو ئەوە ئەوان دەسەڵاتیان هەیە کە ئەو کەیسانە ڕەوانی قۆناغی دادگایی کردم بکەن و ئەگەر بەڵگەکانی ژۆکو پێویست نەبوو داوازدایەکان حەسرێن داخستن و ئیحالەکردیان لە بڵێن اختصاصی ئەو دادوەرە بەڕێزانەدایە. زانیاری و داوەڵە هەواڵدارەکان لە خێرە دەسەڵاتی دەستی دەسپاچیە کە وردبینیەکی تەواو بکات لەو بابەتە و ئەوەی کە بەڵگەی پێویستی تێدا بێ دەچێتە قۆناغی سزایی و ئەی بەڵگەی پێویستی پێدا نەبێت یان مەسائلی کارگێڕی بێ یاخود پسپۆڕی دەستی دەسپاچی نەبێت لە ڕێگەیدا داواکاری گشتی ئاراستەی دادگاکانی تری لێکۆڵنەوە ئەکرێ هەرێکەوە پێی پسپۆڕی خۆی. زۆر باشە کاک حاکم. ینی هۆکار چییە کە پرۆسی ڕوبەڕووبوونەوەی گەندەڵی سیستی بەڕێوە؟ چرا کاتێکە حکوومەت ئەڵێ دژی گەندەڵی ڕاوەسین، حیزبەکان دەڵێن، سەرۆکایەتی ئەڵێم دەڵێ، پەرلەمان دەڵێ، ئێوە موئەسەیەکی فەرمین دژی گەندەڵی لە هەرێمی کوردستان، ینی هۆکار چییە پرۆسەکە بە خاوی بەڕێوە چێ؟ بۆچی ڕێگرەکانی بەردەم ڕوبەڕووبوونەوەی گەندەڵی چین لە هەرێمی کوردستان؟ من پێم وایە ئەمە هەموو ساڵێ ئەو بابەتانەمان لە راپۆرتەکانی خۆمان بۆکێ، بەڵام حەزم لێ پێ بڵێم ئێمە بەنسبەت دەستە کۆمەڵێک مستەزەماتی ئەساسیمانەیە بۆی بتوانین کار و چالاکیەکانمان بینە قۆناغێکی تر. جانبی مرۆیی ئەمە پێویستمان بە کادری تەحقیقی زیاترە. بۆ نمەتۆ ئەم ساڵ ئێمە کە 85 کەیسمان لە ژێر لێکۆڵنەوەدایە بە جیازێکی تەحقیقی کە لە خۆی لە کەمتر لە 35 کەس لە قانونی و لە محقق ئەبینێتەوە. تۆ ئەگەر جیازەکە و سێقاتی ئەوە بێتەوە ئەوە دەباتی 800 ڕەنگە 2800 یان 3800 بتوانین تەحقیق لە کەیسەکانە بکەیت. جانبی حەسمکردنی کەیسەکانەوە ڕەبتی بە دادگا بەڕێزەکانی کوردستانەوە هەیە. بابەتی تەرخانکردنی دادگایەک بۆ کەیسەکانی گەندەڵی کە ئەنجومەنی دادوەری بەیانێکی دەرکرد لە مانجی دوو بەڵام هێشتا نەچوتە بواری جێبەجێکردن. ئەوە شنگایەوە چترە بۆ ئەوەی پرۆسەی دادگایی کردنی تۆمەتبارانی کەیسەکانی گەندەڵی خێراتر بکرێ. کا خاڵێکی گرنگیش ئەوەیە کە من لە وتارەکەی شارم پێدا ژایەتی گەندەڵی ئەرکەشی ناوکۆیە، دەستە جەمعیە. دەبێ هەموو دەسەڵاتەکان، هەمی موئەساتی ڕەسمی ئەو وڵاتە کاری ژایەتی گەندەڵی بە کاری خۆیان بزانن و بە جددی هاوکاری ئەو موئەسەیە. بنداڵی هاوکاری هەیە، تەنسیقەیە، بەڵام کەدەین وەکو پێویست نییە. تەمەحمانەوەی ئەوە بچێتە ئاستێکی باڵاتر، چ موئەساتی ئەمنیمان، چ دەستگاکانی ئاسایشمان، چ دەستگاکانی وەزارەتی ناوخۆمان، چ دەستگا مەدەنیەکانی ترمان، چ قەزامان کە وتم بۆ خاڵان باس کرد. خودی پەرلەمانی بەڕێزی کوردستان دەتوانین لە ڕێگەی هۆماری یاساکە هاوکارمان بێ، کەواتە بە تەحقیقکردنی ئەو متەڵباتانە بە تەکید و خاڵێکی جەوهری و ئەساسیش لە هەموو پرۆسەیەکی ژایەتی گەندەڵی ئیرادەیەکی سیاسی بەهێزە کە ئەو ئیرادە ئەبێ لە میکانیزم و لە ئالیاتی گونجاو خۆی بدۆزێتەوە. ئەمە ڕێزەمان هەیە بە تەکید. حکومەت ئێستا بەرنامەیەکی باشی ساکسازی بەڕێوە دەبا، گومانمان لە دەستسۆزی کەس نییە، بەڵام بۆ ئەوەی ئەو پرۆسەیە چالاکتر بکرێ
او بشي ربطي بي او اي ما بردوام پیش نیاره کانی خومان داو تا دزگار رسمی کان یریمی کلوستان در راپورت کانی خومان ام سال توزه باشبونه است حکومت یریمی کلوستان بدم بشکر داو کانی اما هاتو سپاس یعنی کن برنامه نه با سال دهاتو اگر مستزمه زیادر بی اما چوار چوی سنوری سالا چکانی خومان برفراوانتر بکن که هم پیوستی بکادر و هم بتوانای مرویی و بش مادی هیا همیش به تأکید پیوستی به کادری تحقیقی و ترخان کردن زیادتری در دورانی لکولنوی که او پیوستی به هاوکاری در سلاتی دادواری هیا که حاکم نصر دعوه ایو انجومنی دادواری دادگاه برگاری دادگاه که تایبت با کسی گندلی داب مزرین ایش که جناب تزانی تاوکوی استا کسکانی گندلی هر لدادگاه سایکان لحریم کردستان تحقیق کری و برگاری لیدریم دروس کردنی و دادگاه گیشت که والله قربان وش يقول له بربست قرينجا كان أجا وداد جاي فعلا مسيت أبو عريزة بزيك كردن إما باي ويكا وبري على عندك كتسني زال قال يعني شتوين ديار خود زاين قران كاري يقول له سلوكياتي دسلاتي دادوري دروز بوا ودوينه سروشی تازه داد جای تمیزی کردستان که لحمن کرد سروشی انجام داد وریشه سوند یاسای خورد و با فرمیل پست که تثبیت کرد و نیاز این داده تو چی نزدیک از آرش که لگالیان کوبی نه دعوان لب کن که او داد جای ارتی زوب که تو بارد زی بذیر کردی و داریم با سالی داده تو اگر هاوکار مام بن او داد جای بکات بارد زی بذیر کردن بدال نیاید دو به تنگای چی گورلا پروسه خیرایی کردن و زودتر یکلای کردن وی کیسه کانی گندالی دو آپرسیارم که حکم دزانم میوان دیو بپلی زور جاله هرمی کردستان که باسی گندالیه کره همون جارالن تورکه ماسیب چوکی پیوه به ماسی گورکانی پیوه نابن یعنی برپرسی گوره لهرمی کردستان استر گندالی ناگیره و دادگاهی ناکره تو اتوانی پیم بلیوانیه قربان اما وکود زانی به قانونی که من سکالا لسر کسی کاد به تو پلی کارجیاری گوره هی بیانه به یک سانی تحقیقی تعداد کرده. دسته قناعی داد گای. ونمون املا قناعی داد گای کردن بریکاری وزیت دعوا برای بری گشتی تدعوا. بلاب حکم کانی داد گای ربطی به امانیا. و رجعندی چیل قناعی دعوا از دای کن وزیت دعوا کن بر پرسیپیشون تدعوا. او قناعتی داد وری دستش. یعنی کیسی وزیر هه او جولان بیتان کیسی گندلی وزیر و کیسی گندلی وزیر هه که ملفکی لای او بیشتر کن. بله وزیری کاملا وزیری پیششمان ها بود لکه سه جورا جورا کانتی داوندی چند اشتا لقناقی لیکولن داوندی چند لبردستی دادوری لیکولنی وقتی که وقتم داو قضاای جزایی حصریان داخلشون وی حال کردی بود دادگا دسلطی دادوره برای زکانه هندی چند مثلا بریکاری بر وزیر رایش کاره برای بریگشتی چوت دادگا هندی حکمی بود راو هندی ل حکمی وقف تنفیز کرده رنگ عمل کوی گشتی حکم کام پیمان وای دادگا کانه به دستیان تونتر کن بلام اما وکو سکالا تومار کردن و کیس کردن هیز زیاوزیگ نکن بلام او واقع او انتباعی توش و هاولاتیان لزی خویدی چکر نتیجه حکم دانکه یا ایل قناقی تحقیق دادوری دیکولین و قناعد نکه تا ایسا هیچ وزیر رو برپرسی که بالا حکم ندره اولا سرگندالی؟ بلام بد برای بری گشتی من هوا رایشکار من هوا بریکاری وزیر چوتا بردم دادگا براستی حکمش اولی در ادای حکم کیل الان تمیز و الغا کرده تا بلام تاسته هیچ کنه وزیرک لقناقی جزائیه نتو تا قناقی دادگاهی کرد سن کی سکته ده اندک وزیری پیشوی تیده زور سپاس بر رئیس حاکم احمد انور سروکی دسته دستواکی سپاس بوی کلگلم بوی